لە سەردەمی کۆندا پادشایەکی ستەمکار هەبوو فەرمانڕەوایی گوندێک لە گوندەکانی دەکرد. خەڵکی کردبووە کۆیلەی خۆی. جادوگەرێکی پیری هەبوو. جادوگەرەکە بە پادشاکەی وت: من وا پیر بووم، منداڵێکم بۆ بنێرە هەتا فێری جادووی بکەم. ئەویش منداڵێکی بۆی نارد بۆ ئەوەی فێری بکات. بەڵام خوای گەورە خەیری بۆ ئەم منداڵە ویست. لە ڕێگاکەیدا بۆ لای جادوبازەکە خواناسێک هەبوو، خوای تاک و تەنهای دەپەرست. لای خواناسەکە دانیشت و گوێی بۆ قسەکانی گرت و پێی سرسام بوو. منداڵەکە ڕۆژێک بە ڕێگاکەیدا دەڕۆیشت، گیاندارێکی گەورەی بینی ڕێگەی لە خەڵکی گرتب. وتی: ئەمڕۆ بۆم دەردەکەوێت، خواناسەکە چاکە یان جادوگەرەکە؟ بردێکی هەڵگرت و پاشان وتی: ئەی خودایە، ئەگەر کاروباری خواناسەکە خۆشەویسترە لەلات لە کاروباری جادوگەرەکە، ئەوا ئەم گیاندارە بکوژە هەتا خەڵکی بەڕێ خۆیاندا بڕۆن. بەردەکەی تێوەشاند و دەست بەجێ کوشتی و خەڵکەکەیش بەڕێ خۆیاندا ڕۆیشتن. پاشان هات بۆ لای خواناسەکە و هەواڵی پێدا. خواناسەکە پێی وت: ئەی کوڕەکەم، تۆ ئەمڕۆ لە من چاکتری، بێگومان تاقی دەکریتەوە. ئەگەر تووشی بەڵاو ناخۆشی بوویت، ئەناونیشانی من بە کەس مەڵێ. جا لە کەرامەتی ئەم منداڵە ئەوە بوو: کوێری زگماک و بەڵەکی چاک دەکردەوە و سەرجەم نەخۆشیەکانی تری چارەسەر دەکرد. کەسێک لە لای پاشادا دەنیشت نابینا بوو. ئەو هەواڵەی بیست هات بۆ لای منداڵەکە و دیارییەکی زۆری بۆ هێنا. وتی: ئەوەی لێرەدایە هەمووی دەدەم بە تۆ، ئەگەر چارەسەرم بکەیت. منداڵەکەش وتی: من چارەسەری کەس ناکەم، بەڵکو خوا چارەسەر دەکات. ئەگەر بڕوا بەخوا بهێنی، داوا لە خوا دەکەم بەڵکو چارەسەرت بکات. نابیناکەش بڕوای بەخوا هێنا، خوایش چارەسەری کرد. کاتێک گەڕایەوە بۆ مەجلیسەکەی خۆی، پادشا پێی وت: کێ چاوی بۆ بگێڕایەوە؟ وتی: خواکەم. پادشا وتی: جگە لە من خوایەکی ترت هەیە؟ پیاوەکە وتی: خوای من و خوای تۆ ئەڵڵایە. ئەویش بەردەوام سزای دەدا هەتا منداڵەکەی پێنیشاندا. پاشان منداڵەکەیان بۆ هێنا. پاشا پێی وت: ئەی کوڕەکەم، جادۆکەت گەیشتە ئاستێک، کوێری زگماک و بەڵەک چاک بکەیتەوە، ئەوە و ئەوەش بکەیت. منداڵەکە وتی: من چارەسەری کەس ناکەم، بەڵکو خوا چارەسەری دەکات. ئەویش منداڵەکەی گرت و سزایدا هەتا ناونیشانی خواناسەکەیدا. خواناسەکەیان هێنا. پاشان پێی وترا: واز لە دینەکەت بهێنا. ئەویش ڕازی نەبوو. داوای من شارێکی کرد، من شارەکەی خستە سەرسەری، کردی بە دوولەتەوە، هەر لەتێکی بەلایەکدا کەوت. پاشان ئەو کەسە هێنرا کە لە لای پاشا دادەنیشت. پێی وترا: واز لە دینەکەت بهێنا. ئەویش ڕازی نەبوو. من شارەکەی خستە سەرسەری، کردی بە دوولەتەوە، هەر لەتێکی بەلایەکدا کەوت. پاشان منداڵەکە هێنرا و پێی وترا: واز لە دینەکەت بهێنا. ئەویش ڕازی نەبوو. پادشا وتی: بیبەنە سەر لووتکەی چیایەک، ئەگەر گەڕایەوە لە دینەکەی ئەوە باشە، ئەگەر نا فڕی بدەنە خوارەوە. منداڵەکە پارایەوە وتی: ئەی خوایە، ئەوانم لە کۆڵ بکەرەوە بەوەی خۆت ویست لەسرە. جا چیاکە جوڵەی پێکردن و هەموویان کەوتنە خوارەوە. منداڵەکەش گەڕایەوە بۆ لای پاشا. پاچا فەرمانی کردە سەربازەکانی وتی: بیبەن بیگێنن ناوڕاستی دەریاکە، ئەگەر گەڕایەوە لە دینەکەی وازی لێ بهێنن، ئەگەر نافڕی بدەنە ناو دەریاکەوە. منداڵەکە پارایەوە وتی: ئەی خودایە، ئەوانم لە کۆڵ بکەرەوە بەوەی خۆت ویست لەسرە. کەشتێکە بەسەریاندا وەرگەڕا و هەموویان خنکان. ئەویش گەڕایەوە بۆ لای پاچا. بە پاشای وت: تۆ ناتوانی من بکوژی هەتا ئەوە نەکەی کە من فەرمانت پێدەکەم. وتی: ئەوە چییە؟ منداڵەکە وتی: خەڵکی کۆ بکەرەوە لە جێگایەکدا، منیش لەسەر قەدی دارخورمایەک هەڵبواسە. پاشان تیرێک لە تیردانەکەم دەربکە و پاشان تیرەکەم بۆ بەهاوێژە و بڵێ: بە ناوی خوا، پەروەردگاری ئەو منداڵە، بێگومان تۆ ئەگەر ئەو کارە بکەیت دەمکوژی. ئەویش تیرێکی هاویشت و وتی: بە ناوی خوا، پەروەردگاری منداڵەکە. پاشان منداڵەکە مرد. خەڵکەکە وتیان: بڕوامان هێنا بە پەروەردگاری منداڵەکە، بڕوامان هێنا بە پەروەردگاری منداڵەکە. بە پادشایان وت: سوێند بەخوا، ئەوەی تۆ لێ ترسایت ڕوویدا، خەڵکەکە هەموو بڕوایان هێنا. ئەویش فەرمانی کرد، چاڵکرا لە سەر ڕێگاکاندا و ئاگری تێبەردرا. وتی: هەر کەسێک وازی لە دینەکەی نەهێنا، فڕی بدەنە ناویەوە. ئەوانیش ئەوەیان کرد. هەتا ئافرەتێکی ئیماندار هات و منداڵێکی لەگەڵدا بوو، هاتە دواوە، نەیویست فڕێ بدرێتە ناویەوە. منداڵەکە بە دایکی وت: ئارام بگرا، تۆ لەسەر حەقی. ئەوانە ئەسحاب الأخدودن. خوای گەورە هەواڵی ئەوانی لە سوورەتی ئەلبروژدا بۆ باس کردوین. خوای گەورە دەفەرمێت: قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود.
وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد